باس لە بیرکردنەوە و تەمەن ئەکەین و ئەوەی کە پەیوەندی ئەم دوودانە بەیەکەوە چۆنە. زۆر جار ئەم باوەڕە هەیە لەناو خەڵکا کە وترێت هەرچەند مرۆڤ پێ بخاتە تەمەنەوە و تەمەنی زۆرتر بێ بیرکردنەوەکانی تەواوتر و قوڵاوتر و هەروەها کاملتر ئەبێ. ئەمانە لەسەر ئەم بابەتە بدوێین، لەسەر ئەوەی کە تا چەند ئەم دوودانە پەیوەندیان بەیەکەوە هەیە و هەروەها ئەمەش کە هەندێک جار ئەگەر بەراوردێک بکرێت لە نێوان کەسێکی بەتەمەن و کەسێکی گەنجترە لانەیە زۆر جار هەق بدرێت بە بەتەمەنەکە کە ئەوترێت بیرکردنەوەکانی دروستە. ئایا بەڕاستی ئەگەر کەسێک تەمەنی کەمتر بوو واتای ئەوە نییە کە لەوانەیە بەپێی ئەو خوێندنەوانەیە، بەپێی ئەو قووڵبوونەوانەی لە ژیانە و قووڵبوونەوەی دیدگاکانی لەسەر ژیان وای لێبێت کە بیرکردنەوەشی قووڵ بێت. لەسەر ئەم بابەتە بین هەر بۆیە میواندارەتی زۆر بەڕێز زانست زانامان کردووە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین. کاک زانست سڵاوت لێبێت زۆر بەخێربێیت. بەیانی باش کاک زۆر زانست. سپاس. زۆر زۆر بەیانی بەخێر ئێوە بێی باش. سەرچاو. زۆر بژیت. بەخێر. کاک زانست پەیوەندی تەمەن و بیرکردنەوە بەیەکەوە چۆنە؟ بەیانی ئێوە باش، زۆر بەیانی سپاس. بینەرانی خۆشەویست باش. ئێمە ئەزانین بە سروشت هەموو ئەو زانیارانەی کە ئێمە وەرمان گرتووە تا ئێستا گەر بیر لە ڕابردووی خۆمان بکەینەوە حەتمەن ئەو بەڕێزەی گوێ لە ئێمە ئەگرێ ئێستا ڕابردووی کێیە گەر مناڵێکی دوو ساڵ بێ ئەزانێت یەک ساڵ و نۆ مانگی ڕابردووکەی ئەوە. ئێمە ئەزانین کە ئەو ئەزموونانەی ئێمە، ئەو فێربوونانەی ئێمە بابەتێکی کەڵەکەبوون. یانی ئەوەی ئەمڕۆ مرۆڤایەتی پێی گەیشتووە لە لە داهێنان، ئەوەی ئەمڕۆ مرۆڤایەتی پێی گەیشتووە لە چاکەکاری، لە یاسادانان، لە میعماری، لە هەر بابەتێکی سەر ڕووی زەوی تۆ بیری لێ کەیتەوە، بابەتێک نییە بە یەک لەحزە لەدایک بووبێ، بە یەک لەحزە هاتبێتە دەرەوە دونیاوە. بابەتێکی تەراکومییە، لەسەر یەک کەڵەکە بووە. هەر بۆیە ئەم قسەیە دروستە کە شارستانیەتی مرۆیی هیچ نە هیچ گەلێک، نە هیچ دینێک، نە هیچ کولتوورێک خاوەنی نییە. بەڵکو شارستانیەتی مرۆیی بەرهەمی کۆی مرۆڤایەتییە. بەرهەمی هەموو ئەدیان و بێ ئەدیانێکیشە، بەرهەمی هەموو کولتوورێکە، بەرهەمی هەموو زمانێکە. ئەم پەیکەرەی کە ئەمڕۆ پێی ئەڵێن پەیکەری شارستانیەتی مرۆڤایەتی، لە هەر زانستێکی وەرێگری، لە زانستێکی وەکو پزیشکیەوە کە پیاوێکی گەورەی وەکو ئیبن سینا کە ئەڵێن تا ئێستاش گەورەترین فەیلەسوفە ڕۆڵی تیای بوو هەتا سوقرات و پێش سوقرات و هەتا ئەمڕۆ و هەتا ئەوەی کە ئەم توێژینەوەیش ئێستا خەڵک لە لە ناو تاقیگەکانە تاقیگاکە بەرهەمی تەنها شەخس و کولتور و مرۆڤێک نییە. بۆ مرۆڤیش بیرکردنەوەکانی من تەنها ئەم بیر ئەم قسانەی من ئێستا ئەیکەم تەنها ئێستا نییە من بۆم دێ نا ئەمە کەڵەکەبووی ئەو پاشخانەیە کە ڕەنگە جارێ لە مەجلیسێکا من قسەیەکم کردبێ لاشعورم وەریگرتبێ ڕەنگە لە پەرتوکێکا ڕەنگە لە بەرنامەیەکا ڕەنگە نازانم یەعنی ها مەبەستم چیە بڵێم ئەمەوێ بڵێم بیرکردنەوەکانی ئێمە بیرکردنەوەیەک نین کە ڕێک ئێمە لەم قاڵبا لەدایک بووین من ئەگەر ئەم قسانەم لە بەرنامەی پێشوو بکردایە ئەم قسانەم ناکرد چونکە بەرنا ئەم بەرنامە و بەرنامەی پێشوو کۆمەڵێک بیرکردنەوەی ترم بۆ دروست بوو ئەو بیرکردنەوانە دنیابینی منی گۆڕیوە باشە. و هەندێ جار ڕەفتاری من و ئەتواری من ئەگۆڕێ بۆیە بیرکردنەوەکانمان بابەتێکی کەڵەکەبوو تەراکومین و هەر ڕۆژێک لە ئێمە زیادە بێ ئەو بیرکردنەوانە وامان لێکا جۆرێ تر لە دنیا بڕوانین. باشە بێگومان ئێمە کە باسی ئەمە ئەکەین ئەمە گشتگیرە یانی بە شێوەیەکی گشتی ئەمەی کە بەڕێزت ئەچیتە سەرەتاوە و ئێستا لە ستەی مرۆڤەکانە کە باسی بیرکردنەوە ئەکەین ئەبێ باس باسی ڕابردوو بکەین باسی ئەو ئەزموونە کەین کە پێیا تێپەڕیوین کەواتە ژینگە و کۆمەڵگای ئێمە کە لە ناو ژینگە و کۆمەڵگای ئێمەیە تا چەند سوود سوود وەرگیراوە لە بیرکردنەوەکان تا چەند سوود وەرگیراوە لەوەی کە من خاوەنی خۆم بم بەو بیرکردنەوانەی کە لە ڕابردووە هەمە جا چ ڕاستە جا چ هەڵەیە بیرکردنەوەکانم. نازانم من پرسیارەکە بەو شێوە کۆنکرێتی کە بڵێم ئاونە نازانم جواب بمەوە بەڵام با من بە جۆرێکی تر سیغەی کەمەوە سیاغەی کەمەوە چونکە دیراسەیەکمان نییە ڕەنگە بە گشتی بڵین سوود وەرگیراوە وەرنەگیراوە بەڵام بابەتێک نییە بڵین ناتوانی سوود وەربگرین من و تۆ من و من و خوێندکارێک بۆیە ئەڵێم من و خوێندکارێک لە کۆمەڵگای ئێمە خوێندکار دەلالەتە بۆی کە ئەو لە من کەمتر ئەزانێ وانیە؟ باشە. من و خوێندکارێک بمەوێ نەمەوێ من بە بیرکردنەوەکانی ئەو کاریگەرم نەک ئەو بە ئەوە هیچ ئەو بە بیرکردنەوەکانی من من و مناڵێکی ساوا کە هێشتا فێری قسەکردن نەبوو بمەوێ نەمەوێ بە بیرکردنەوەکانی ئەو کاریگەرم بە ڕەفتارەکانی تەئسیر ئەکاتە سەر ڕەفتارەکانی من لەبەرئەوە ناکرێ تەجریدی کەین، جیای کەینەوە بڵێین ئێمە سوودمان لە بیرکردنەوەی کەس لە ئەو وەرنەگرتووە. بمانەوێ نەمانەوێ ئێمە لە لە ژینگەیەکاین ئەو ئۆکسجینەی من هەڵێمژم تۆش هەڵێمژی ئەوی تریش هەڵێمژێ ڕاستە. بەڵام نیسبە و تەناسوبە. ئەمە گرنگە. دوو، ئەبێ ئێمە شتێکی گرنگ هەیە بیزانین. بیرکردنەوەکانی من بەشێکن لەو تەجروبانەی کە من لە ژیانما بەسەرم هاتووە، بەشێکن لەو دنیابینیانەی من، لە ئازارەکانی من، لە هیواکانی من، لە خۆزگەکانی من. لە کۆششەکانی من نا. ئەبێ ئەوی تر فێربێ ڕێز لەم بیرکردنەوانی من بگرێ. پێی وا نەبێ تەنها خۆی لەبەری بڕوانامەکەی باڵاترە، حیزبەکەی باڵاترە، کولتوورەکەی باڵاترە، زمانەکەی باڵاترە، باڵاکەی باڵاترە، ها؟ قووەتی جەسەدی هەیە، هەچی بێ ئەو مافی هەیە بیرکردنەوەکانی من چەکوشکاری بکا، هیچی تەنی. ئەبێ بیرکەینەوە هەر بیرکردنەوەیەک کە هەیە ڕێزی بگرین وەکو خۆی. بۆ؟ ئەو بەڕێزانەی کە ڕەنگکوێریان هەیە، تەبعەن زۆربەی پیاوان ڕەنگکوێریان هەیە، ئەمە بابەتێکە یانی تەقریبەن بڕاوەتەوە، زۆربەی ئێمەی پیاوان ڕەنگکوێرین. ئەگەر سا بچین ڕەنگە تێستی ڕەنگکوێری بکەین زۆرمان زۆربەمان ئەمە داتای زانستیە زۆرمان ڕەنگکوێرین. زۆر جار لە بینی مرۆڤەکان ئەم گرفتە ڕووەدا ئەڵێ ئەم ڕەنگە پەمەیە چۆنە ئەڵێ کوا ئەوکەی پەمەیە و سوورە. ئەو پەمەیە نابینی نانا و سوورە. ڕاستەکا ئەو بە چاوی ئەو سوورە. من خودی خۆم کە لە خزمەتانام ساغم چاوێکیانم گرفتی هەیە لە بینینە یعنی هەموو بینینی من باوەڕین لە ڕێی چاوێکمەوەیە زۆر جار بیرەکەمەوە ئەبێ بینین بە دوو چاو چۆن بێ زۆر جار ئەڵێم کە من قسەیەکەم حوکمێک ئەدەم بە یەک چاو حوکم ئەدەم ڕەنگە ئەگەر بە دوو چاو سەیری ژینگەی کوردستان بکەم قسەیەکی تر بڵێم سەیری ئەم ستۆدیۆ بکەم قسەیەکی تر بڵێم لەبەرئەوە ئەبێ بزانین منێکی بەتەمەن، منێکی گەنج، منێکی پیر کاتێک قسەیەک ئەکەم ڕجا ئەکەم لەو بەڕێزانە لە منی وەربگرن وەکو بیرکردنەوەکانی خۆم ئەگەر کەموکورتیم هێناوە ئەکرێ بە ئوسلوب و ئەدەب و هاوکاریم بکەن ئەزانی بۆ کەموکورتیم هێناوە من ئەگەر وتم ڕەنگ من بە یەک چاو دنیا ئەبینم ئەی غەیر بە یەک چاو بای بای یەک چاو دنیا ئەبینم من ئەمەوێ تابلۆیەک بکێشم جاوە جارێک هاتم بۆ لایم بەڕێزانە تابلۆیان کێشابوو هەر نەشیانا بە من من ئەمەوێ تابلۆیەک بکێشم ئەگەر من ئەو تابلۆی ئەکێشم تەنها ماجیکی سوورم پێ بێ ڕەنگەکەم تابلۆکەم چۆن دەرەچێ چۆن ئەمڕۆ دەرەچێ تابلۆکی ترە کێشین لە ئەمڕۆ بەشی شار کۆتاییە هەمانە. لەگەڵمان بمێنە کاک زارف ئەوەی ئەمڕۆ وەعدمان بێ بۆ زۆر سوپاس من تابلۆیەک تەنها بە قەڵەمی سوور بیکێشم چی دەرەچێ سوور دەرەچێ. بەڵێ. من ئەو ئەزموونانەی ئەو بیرکردنەوانەی هەمە لەبەوەی لە لە ئەو ژینگەیا بووم هەر بوو وەکو ئەو ژینگەیە دەرەچێ. بەڵام ئەگەر هەر من نەک من مناڵێکی ساوا پێنج ماجیکی ڕەنگاوڕەنگی بدەیتێ شەق شەقبەتە بکا چی دەرەچێ؟ ڕەنگاوڕەنگ دەرەچێ. ڕاستە. لەبەرو کاتێ من ئەو بیرکردنەوانە ئەکەم نەوعێک بیرەکەمەوە مانای کەموکورتی نیە لە خۆم مانای وایە من پێدراوەکانم بەم شێوەیە من بە یەک چاو بیرەکەمەوە. باشە کاک زانست ئەگەر بۆ نموونە ئێمە بیهێنین بەراوەردێ بکەین دوو دانە سی ساڵە دوو دانە 40 ساڵە دوو دانە 50 ساڵە بێنین بەیەکەوە بەراوەردیان بکەین لە ڕووی قووڵ بوون و لە ڕووی کامل بوونی بیرکردنەوەکانیانەوە چی واکات بەڕاستی ئەم دوو دانە ئێمە ئەم شوبهاندنە دروست نەبێ بڵێین بۆ نموونە چونکە تەمەنیان وەک یەکە کەواتە بیرکردنەوەکانیشان ئەبێت هەردووکیان بە قەد یەک کامل بێت ئێمە زۆر جار ئەمەمان لە جیاوازی تەمەنەکانا بۆ دروست ئەبێ هەنێک جار ئەگەر 50 ساڵێک و سی ساڵەیەک بەیەکەوە بەراورد کەین لامان وایە سی ساڵەکە کاڵترە بیرکردنەوەکانی پێم خۆشە لە سەر ئەم بابەتە جەنابت قسە بکەی. وەڵا من تابلۆم پێ بوایە تابلۆکم هەیەتی لەبەر ئەو پرسیارە جوانە ئا. قەینا ئەمڕۆ ئێمە پێشکەشی جەنابت بکەین. قسەیەکی زۆر جوانە ئێمە پێمان وایە هەموو مناڵێک کە چۆ شەش ساڵی ئەبێ بچێتە قوتابخانە. مادەم هەموو مناڵێک بە شەش ساڵ ئەچێتە قوتابخانە پێمان وایە هەموو مناڵێک یەک ئاستیە لە قوتابخانە. بۆیە بەشێ لە سیستەمی پەروەردە و مامۆستای ئێمە کە تەعامول، مامەڵە لەگەڵ ئەو مناڵانە ئەکا هەمووی بە یەک چاو سەیریان ئەکا. ئەمە بابەتێکی خراپە. ئێمە لە زانستەکانی ترا ئەیڵێم یەک و یەک ئەکاتە چەند؟ مەسەلەن ئێچ دوو ئێچ لەگەڵ توو ئۆ بڵێن یەک ئێس توو ئۆ ئەکاتە هەوا ئەکاتە ئاو وانیە؟ بەڵێ. ئەمە پێمان وایە بەم بیرکردنەوەمانەوە پێمان وایە بۆ مرۆڤیش وایە من و کاکە سەرکۆ هەردووکمان یەک موالیدین نەوەتین ئەبێ من و کاک سەرکۆ کی بیرکەینەوە دایک و باوکێک دوانی هەیە ساڵێکیان فەرقە ئەڵێ وەڵا ئەوەی تیان لە تەمەنی تۆ ئاوا بیری کردوە ئاوا ئەیخوارد پێی وایە ئەمە ستاندارد یەکیانی کردوە بە ستاندارد وەکو ئەوی تریشیان وەکو ئەو وابێ ئەمە گرفتی پەروەردەی مناڵ دروست دەبێ ئەی بۆ برا گەورە کاکە کەس عیب پێ ناکرد و عەیبیشی نەبوو مامۆستای خسوسیشمان بۆ نەگرتبوو کەچی دەرەجەی باشیشی هێنا 1001 شتی تر بۆ پێمان وایە چۆن ئەکرێ یەک سانتیم لێرە مەتر مەترمانێ ئەم یەک سانتیمە بیبەیتە بەریتانیا بیبەیتە ئەمریکا بیبەیتە ڕاستە پێوانی بەریتانیا فەرقیە بەڵام یەک سانتیم هەر یەک سانتیمە ئەبێ بە دوان لێرە شتێک یەک سانتیمە لەوێش هەر یەک سانتیمە تەواو ئەم کورسیە من کیلۆ دە کیلۆیە لەوێش هەر دە کیلۆیە بەڵام مرۆڤ وا نییە ئەم کورسیە لەوێ بیبەیتە بەریتانیا نابێتە حەوت کیلۆ بەڵام من ئەبەیتە بەریتانیا سەیرەکی بیرکردنەوەکان من گۆڕاوە لەو تۆی فڵان کەسی وا لێهاتووە ئەو بۆ لێهاتووە یان وڵا عافیە وا لێهاتووە بۆیە بێ بزانین بیرکردنەوە و. تێڕوانیمان لە مرۆڤ پێمان وانەبێ هەرچی سی ساڵ بوو یەک جۆر بیرکردنەوەی هەیە، هەرچی 60 ساڵ بوو، هەرچی 70 ساڵ بوو، هەرچی مناڵ بوو، هەرچی گەنج بوو، هەرچی کچ بوو، هەرچی کوڕ بوو، نا. ئێمە چەند مرۆڤمان هەیە؟ ئەمە زۆر مهمە. چەند مرۆڤمان هەیە ئەوەنەی بیرکردنەوەمان هەیە. نەکەر ئەوە. چەند مرۆڤمان هەیە لە چەند حاڵەتا ئەوەنەی بیرکردنەوەمان هەیە. من تەنها ناتوانی من قیاس کەی بڵێی تەواو تۆ زانست یەک بیرکردنەوەی هەیە. من ئێستا بیرکردنەوەم هەیە دوو دەقیقە بیرکردنەوەکەم جیاوازە. ڕاستە. چونکە بۆ من هەمیشە وەرەگرم ئەبەخشم وەرەگرم ئەبەخشم. ئێستا من کە لەگەڵ جەنابتان قسە ئەکەم خاتوون پرسیارێک لە من ئەکا بیرکردنەوەکانم ئەگۆڕێ. هەر پرسیارێک. من ڕاستە. دیمەنێک ئەبینم بیرکردنەوەکانم ئەگۆڕێ. من نانەخۆم جەوم خۆشە شتێک خواردنەکە ئەبینم یانی ئیحساسم بەرامبەر خواردنەکە ئەگۆڕێ. لەبەرو ئەبێ بیزانین لە بیرکردنەوەی ئێمە مرۆڤا ناتوانین وەکو سەحەر خان فەرمووی پێمان وابێ هەرچی سی ساڵێک جۆر بیرەکاتەوە هەرچی 40 ساڵێک جۆر نا ئەی بۆ سی ساڵە تۆش سی ساڵی بۆ ئەزموونەکانی من ڕابردووی من ئیحساساتی من فەرقی هەیە لەوی تر هۆرمۆنەکانی من لەگەڵ تۆ فەرقی هەیە باش. بارودۆخی ژیان. بارودۆخی ژیانی من لەگەڵ تۆ فەرقی هەیە هەموو ئەمانە واکا من و تۆ دوو کەسی جیاواز بین. باشە با باسێکی ئەوە بکەین کە ئێمە مرۆڤەکان بەبێ جیاوازی هەموو بیرکردنەوەی خۆمان هەیە بەڵام ئاستی بیرکردنەوەکان جیاوازی بەدیەکرێ زۆر کات ئێمە کە باسی ئەڵێین وڵاتێکی پێشکەوتوو یانی زۆر تاکەکانی ناو ئەو کۆمەڵگایە هەمیشە بەربەست نییە لە بیرکردنەوەکانیان یانی ڕێزی بیرکردنەوەکانیشیان ئەگیرێ ئەگەر زۆر جار تۆ شتێک بڵێیت غەڵەتیش بێت کەسەکەی بەرامبەرت گوێت لێ ئەگرێ دوایی پێت ئەڵێ ئەمە غەڵەتە بۆ ڕاست ئەکاتەوە چ کەسێکمان بەرکەوتنمان نەبێ لەگەڵ کەسێکمان کە لە وڵاتێکی کاژی هاتبێتەوە قسەی لەگەڵ ئەکا ئەڵێ فێری زمان بووی ئەڵێ لەوێ ئەمتوانی قسەکەم بەس لێرە ناتوانم قسەکەم یان لەوێ کوردی لێ بوایە نەمەتوانی قسە بکەم ئەمە نمونەیەکی بەسیتە بۆ ئێمە ئەم ترسەمان لا چەسپاوە کەواتە ئەم بەربەست و ترسە چەند وای کردووە ڕێگری بێ لەبەر بیرکردنەوەکانی ئێمە کە نەتوانین ئێمە بیرکردنەوە جیاوازەکانمان دەربخەین بەوەی کە تۆ باسیەکەین هەمان ئەو ڕێچکەیە بگرین کە لە ڕابردووە چۆن هاتوو ئاوا بڕۆین برا گەورەکەم چۆن بووە بێ منیش وابم خوشکەکەم بووە بە مامۆستا بێ منیش بم بە مامۆستا ئیتر ستانداردی تێ بۆ داناوی. وانیە؟ ئا دروستە. لە ڕاستیا ئێمە بیرکردنەوەکانمان، ئێمە دنیابینیەکانمان جیاوازە. جیاوازیەکان تەمەنی گۆڕێ، شوێنی گۆڕێ. هەر من ئێستا من میوان بە لە پێگەی میوانم لای جەنابتان. وایە؟ بەس ماڵی خۆتە. ئا حەتمەن. ئەگەر بێمە پێگەی جەنابتان کەسایەتی من فەرقە لەگەڵ ئێستای کە قسە ئەکەم ئێستا من درێژدادرێکم و کاتە گەر من وا بکەم ئەبێتە ئەبمە بێژەرێکی ناسەرکەوتوو وانیە لەبەرئەوە تەنها پێگەکەی من بیرکردنەوەکەی من ئەگۆڕێ من ئەگەر برادەرانی کامێرا ئەم وێنەیە وێنەیەکی زۆر سادەیە زۆرمان بینیومانە زەحمەت بکێشن ئەم ئەگەر وێنەیەمان پیشان بەن هاوکارانم توانن ئەگەر ئەتوانن پێش ئەوە من حەزەکەم لای جەنابتان ئەم وێنەیە چی ئەگەیەنێ لای ئێوە؟ چاوتان لێیەتی؟ بەڵێ چاومان ئەزیت لێیەتی. کێشی بەرامبەر پێش کامێراکەش ئەوە بگرە. ئێوە حوکم بەن ئەمە چی ئەگەیەنێ لای ئێوە ئەم وێنەیە؟ ئەمە دوو جیاوازی زۆر گرنگی باشە. تیایە یەکیان یەکەم ئەمەی ئەم لایەنەم وێنەی دەستی خۆت کابینی منداڵێکە بەڵام لە هەموویان لە یەک ئاستان. باشە. بە پێی باڵا نییە و بە پێی تەمەن نییە. بەڵام ئەمەی ئەم لایەن ئەو ستانداردەیە کە بەڕێزت باسەکەی. بە پێی تەمەنەکان و تۆ پلەکان. ئیحساسی چی دا دروست ئەکا ئەمە؟ من یان هەست. کام وێنە پێ پەسەندە؟ من ئەو وێنەی ئەو لام پێ پەسەندە. سەحەر خان جەنابت. ئەوەی کە کامم لا پەسەندە؟ کامت لا پەسەند وە ئیحساسی چی لا دروست ئەکا؟ چ ئیحساسێک یانی تۆ کەو بیرا وێنا بینی بیر لە چ ئەکەیتەوە؟ هەست بە هاوسەنگییەکەم خۆی من لەم ئەوەی وێنەیە. دەستی چەپ زیاتر ئەو فەرق و جیاوازییە هەوڵدراوە بارز بکرێتەوە، باشە. بەڵام ئەوەی ڕاست هەوڵدراوە هەمووی لە یەک ئاستدا هەڵبگرێت، هەوڵدراوە ئەو دەست فەرق و خۆش. جیاوازییە کاکی نەهێڵن. کامێرا بێ زەحمەت ئەم وێنەیە زۆر شایعە ئەمە باسی عەدلە ئەم لایەن عەدل و یەکسانی ئێمە ئێمە کە وێنەکە ئەبینین بیرمان وایە ئەمەیان یەکسانیە کەواتە شتێکی نابەرامبەرە لە ڕوانگەی ئێمەوە لە ڕوانگەی ئێمەوە ئەمەیان عەدالەتە ئەمە لە ڕوانگەی ئێمەوە ئا ئەو پەروەردە زۆر باشە نادروستەکە ئەی ئەمە لە بوو. ڕوانگەی ئەم ئەم ڕەسمە ئێمە ئاوا حوکمی لەسەر ئەدەین ئێمە ئەڵێین ئەمەیان باشترە ئەمەیان باشترە لەوی تریان بەڵام ئەم کەسە گەر خاوەنی یاریگاکە بێت سەیری ئەم وێنەیە کا بیر لەوە ناکاتەوە بیر لەوە کاتەوە ئەمانە بەبێ بلی سەیری یاریەکەن یانی ئەمە چەند حوکمێکی جیاوازە وانیە هەموو هەمووشیان بۆ ئەم بۆ یەک وێنەیە ئەمە دنیابینی ئێمە وێنێکی سادەیە ئەم بەیانە کە هەستام وتم با شتێکە بەرم ئەمە دنیا ئەمە شتێکی سادەیە لای من و تۆ فعلا ئەمە عەدالەتە ئەمە یەکسانیە ئێمە عەدالەتەکەمان پەیڕەو کرد ناکرێن باڵام 180 سانتیمە لە پێشی پێشی پۆل دابنیشم ئەوی تر 130 سانتیمە لە دواوە دابنیش یان لە تەنیشتم دابنیشە بڕۆ لەمە ئەخر ئێمە یەکسانی پەیڕەکەین یەکسانی ئەوەیە عەدالەت ڕاستترە کا بێ ئەوانی باڵا بەرزە بچنە دواتر بۆ نمونە بەڵام کا کابرای سەحەب خاوەن یاریگا ئەڵێ ئەم. ئەمانە چیە کە سەیر یاریەکەن ئەم بیرکردنەوانە ئەکرێ بۆ ئێمەش دروست بێ بۆ ئەوی تریش دروست بێ ئێمە کە بیرەکەینەوە لە پێگەیەکەوە بیرەکەینەوە دووبارەیەکەمەوە من لە پێگەی میوانە جیاوازم لە پێگەی پێشکەشکار جیاوازم لە پێگەی کامێرەمان جیاوازم لە پێگەی ئەوی تر لە بیرکردنەوەکانمان ئەم یەک دوو ئایا ئێمە چۆن ڕێ بدەین ئەوانی تر بیرکردنەوەکانیان وەکو خۆی وەربگرین؟ ئەبێ فێر بین، ئەبێ لە خۆمانا قبوڵ کەین. چۆن من کەسایەتێکی سەربەخۆم هەیە، ئەبێ دایک و باوکی بەڕێز بزانێ هەر مناڵێک کە لە دایکە بێ کەسایەتێکی سەربەخۆی هەیە. مامۆستای بەڕێز بزانێ هەر مناڵ هەر مناڵێک لە قوتابخانەیە کەسایەتێکی خۆی هەیە. ناکرێ ئەمانە هەمووی بە یەک بیرکردنەوە قیاس کەین. بە یەک شێوە قیاس کەین. نا، پێمان وابێ تەنها بیرکردنەوەی مامۆستاکە، بیرکردنەوەی دایک و باوکەکە، بیرکردنەوەکەی من دروستە. من نەتوانم ئاراکەی خۆم بڵێم، ئێمە زۆر ئەوەمان خەڵکی ئێمە بە کوشتەی ئەوەیە لە ترسی ئیهانەکردنی چواردەور بیر و ڕاکانمان ئەشارینەوە. بۆ جاری یەکەم پێمان پێکەنین، جاری دووەم پێمان پێکەنین، تووشی سۆشیال تووشی فۆبیای کۆمەڵایەتی ئەبین، تووشی ترسی کۆمەڵایەتی ئەبین، تووشی قسەکردن ئەبین لە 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 دەرکەوتنا، لە لە مەجلیسا ناتوانین ڕای خۆمان بڵێین. ناچارمان ئەکەن بەردەوام ماسک بگۆڕین. ماسک بگۆڕین، درۆ لەگەڵ ناخی خۆمانا بکەین، ئەمە زۆر خەتەرە. بۆ لە لە مناڵیەوە دایک و باوک لە ماڵەوە تۆ قسە مەکە. باشە من دواجار کائینێکم بێ قسە بکەم ئەم دەمە زیادەیە؟ بەڕا زیادەیە؟ منیش مافم هەیە قسە بکەم مافم هەیە من ئیختیارەکەی خۆم بدەم من بڵێم ئەبێ دایە ڕەسمەکەم لە کوێ هەڵواس تابلۆکە لە کوێ هەڵواسرێ لە ژوورەکەی منا بە تابلۆوە گرتوومە سەعاتەکە لە کوێ هەڵواسرێ تابلۆیشیان بینێ ئا. نا ئەبێ هەڵیگرین تا دایک و باوکی ئێمە کۆتایی بەرنامە. دایک و باوکی ئێمە تابلۆ لە ژوورەکەی هەڵەواسێ دایک مناڵەکەی با بۆ جل کڕی ئەڵێ من حەزم لەو ڕەنگە سوورەیە مناڵەکە ئەڵێ دایکە حەزم لەو شینەیە ئەڵێ بۆ پیرێژنی تۆ جل بۆ خۆت دەکرێن بۆ مناڵەکە تابلۆی هەڵواسیوە مناڵەکە باڵای ئەوە نابێ تابلۆکە لە کوێ هەڵواسیوە لە عاسمان هەڵیواسیوە ئەخر بۆ خۆت هەڵواسیوە خۆ بۆ مناڵەکە هەڵنەواسیوە سەعاتەکە لە عاسمان هەڵواسیوە خۆ بۆ خۆت هەڵنەواسیوە ئەمە هەتا بەس بەپێی سیستەمی مۆنتسیۆری کە سیستەمێکی زۆر ناجحی پەروەردەکردنە ئەمە ئەمە قسەیە یعنی لە مناڵیەوە فێر نەبووین ئێمە ڕەئی خۆمان بڵێین من حەزم لە چییە ئەو وەختی فۆڕم پڕکردنەوەیە دایکی ئەڵێ بچیتە فڵان کۆلێج باوکی ئەڵێ بچیتە فڵان کۆلێج نا با حەزی خۆی بێ جارێک ئەوم وتووە زۆر کەسی گەورەمان هەیە ئەگەر لەو ئیختیساسە ئیشی بکردایە کە دایک و باوکی حەزیان لێی بوو نابوو بەو بەو مرۆڤەی کە ئێستا هەیە وازیان لێ بێن لە لە ئیختیساسی خۆیان ئیش کەن بیرکردنەوەی خۆیان بێ گوێیان ڕێز لە بیرکردنەوەکەی بگرە بەڵێ جا تخوا تازە حەزت لە تخوا باوی فڵان شت ماوە نا با بزانە خۆی ئیحساسەکانی خۆی هەستەکانی خۆی. جا بابەتێکی جوانت وروژاند ئەوەی کە گوێ لە ڕا جیاوازەکان و بیرکردنەوەکانیش بگیرێت با لەسەر ئەم بابەتەش لە کۆتایی گفتوگۆکەمانا قسەیە بکەین ئێمە زۆر جار لامان وایە ئەو بیرکردنەوە دروستە کە لە بیرکردنەوەی من ڕا نزیکترە ئیتر خوای کرد ئەو بەڕاستی دروست بوو بەڵام چون لەگەڵ منا جیاوازی هەیە من پێم پەسەند نییە با لەسەر ئەم قبوڵکردنی بیرکردنەوە جیاوازەکانیش قسەیە بکەین لە کۆتایی گفتوگۆکەمانا کاک زانست. هەر زۆر باش من یەقینەن کەم قسە ئەکەم بە متمانەوە جارێ زۆر گرنگە بڵێین تەمەن بیرکردنەوەکانمان ئەگۆڕێ تەمەن هەرچی شۆڕشگێڕمان هەیە هەرچی نووسەر و فەیلەسوفمان هەیە لە یەکەم ڕۆژی تەمەنیەوە تا کۆتایی دەیان گۆڕانکاری بەسەر بیرکردنەوەی هاتووە مە هەرچەند بەداخەوە ئێمە لاشمان ئەوەش پەسەند نیە ئەگەر بۆ نمونە کەسێک بیرکردنەوەکانی بەڵێ. بگۆڕا لە قسەی خۆی گۆڕی. لە کاتێکا ئەمە مانای پێگەشتنی ئەو مرۆڤەیە ناکرێ پێمان بێ نا ئەو پیاوە لە قسەی قسە لەسەر قسەی خۆی بێ نا ئەوە نەزانییە ئەوە دواکەوتوویی. ئەگەر سەرکردەیەک وتیان لە سی ساڵی ماوی بووە، لە 40 ساڵی بۆتە فڵان شت، ئەوە سەرکردەی چاکە. بۆ؟ لەبەرئەوەی توانی بگۆڕێ، بیری کردەوە ئەمەیان باشتر لەوی تریان. یانی ئێمە قەرار نییە لە یەک بیرکردنەوە بین هەتا ئەمرین. حەتا لە بواری دینیا موفتیمان هەیە لە سی ساڵی فتوا ئەدا، لە 60 ساڵی قسەیەکی تر. بۆ؟ پەشیمان بوونەوە نیە، هەر بەو هەر ئەو دەقە دینیەشە. بەڵام تێگەیشتن و دنیابینی فەرق ئەکا لەگەڵ ئەوی ترا. من دوێنێ وتاری بەڕێزێکیان بۆ ناردبوو، وتم خۆزگە جارێ قسەی نەکردایە ئەم فڵان کەسە. چونکە من دڵنیام دوای دە ساڵی قسەکانی ئەگۆڕێ. ئەزانی بۆچی ئەگۆڕێ؟ هەندێ جارێ تۆ قسە ئەکەی قسەی زۆر تیژ ئەکەی. ئەوی تر ئەسڕیتەوە. ئەمە کارەساتە. قسە نەکەی باشە. پەلە مەکە با بزانە ئەزموون چیت پێ ئەڵێ. بزانە بیرکردنەوانە دە ساڵی تر وای لێت؟ نا ئێمە کە من لە دوورە زۆر بڕ لە کاک سەرکۆیە هەر لە خۆم ئیحساس تەشەنوجم پێی هەیە بە حیزبێکی سیاسی یانی نەک کاک سەرکۆ حیزبێکی سیاسی بە کولتوورێکی تر عەرەب هەمووی وان فارس هەمووی وان تورک هەمووی وان معاشرەتێکی لەگەڵی ئەژی ئێستەکەی زۆر شیرینە ئەم ئینسانە هەر زۆر شیرینە ئەم حیزبە دێو نییە درنج نییە ئەم کولتوورە ئەم قەومە ئەم دینە نا شتێکی جیاواز نییە لە من شتێکی زۆر جیاواز نییە لە من بۆیە گرنگە پێمان ئەنی ئاس بە ئاسایی وەگرتی وەریگرین کە ئینسان بە پێی مەرحەلەکی تەمەن ئەگۆڕێ دوو ڕێزگرتنی بیروڕاکانی ئەوی تر جیاوازیەکانمان. مەرج نییە لەبەرئەوەی کە بیروڕاکەی من لەسەر ڕەق حەق بێ من لەم زاوی خۆمەوە پێم وایە لەسەر حەقم. کاک کامێرە مانەوەی بێ زەحمەت ئەمجارەش. ئەزیەت باشە کێشم کاکە هاوکاران ژیار ئەگەر کامێرامەن بتوانن وایە. ئەو وێنەیەمان پیشانیات. فەرموو. دووبارەی کەمەوە ئەو شتەی کە من بە ڕاست ئەزانم لە مەوقعی منەوە ڕاستە. باشە. ئێستا من لە مەوقعی منەوە سەیری جەنابت ئەکەم لە پشت منەوە چی دیارە؟ کۆمەڵە دار دیارە. بەڵام لە مەوقعی ئێوە پەردەکەش دیارە. تۆش ڕاستی منیش ڕاستم. ئەم وێنەیە کامیان ڕاستە؟ یەکێکیان بە شەشێ خوێند یەکێکیان بە نۆ. هەردووکیان ڕاستن وانیە؟ ئەم ئەم وێنەیە زۆر بینراویشە. ئەمە بەڕێزان کامیان ڕاستن؟ هەردووکیان. من دەیان جار لە شەڕی ژن و مێرد و کاسبا ئەمەم بینیوە. هەردووکیان ڕاستن. ڕاستە. جا وتیان کەسێ چوو بۆ لای حاکمێک قسەی کردووە دوو کەس بوون وتی وەڵا ڕاست دەکەی. وتی ئەوی تریشیان قسەی کردوە تۆش ڕاست دەکەی. کەسێکیش لەوێ بوو وتی جەنابی حاکم چۆن هەردووکیان ڕاست کەی تۆش ڕاست دەکەی. بەس بەڕاستی ئێمە هەندێ جار هەموومان ڕاست دەکەین. ئێم دوو ئەم دوو بەڕێزەی کە ڕەسەنگان بیشان هەردووکیان ڕاست دەکەن. بەس تێگەیشتنیان ئەوێ. ئەوەیان ئەوێ کە ئەگەر ئەمەمان بەسە تێی بگەین. ئەمەمان بەسە تێ بگەین. ئەگەر بیر و ڕامان جیاواز بوو مانای وا نییە یەکتر بسڕینەوە. لەبەروی کە تۆ وتت شەش من وتم نۆ نابێ من و تۆ شەڕ کەین. لکم دینکم ولیە دین کاکە تۆ ئەڵێی شەش سەر ئەو چاوە منیش ئەڵێم نۆ فەرموو با بڕۆین تۆ بە شەشی خۆت من بە نۆی خۆم ئەمە گرنگە ئەگەر بیرکردنەوەکی ئەو جیاواز بوو نەڵێی نەبێت تۆ بیرکردنەوەکانی تۆ موتەخەلیفانەیە دواکەوتوانەیە تۆ پیاوی بێگانەی پیاوی فڵانی ها نا ڕەنگە بیرکرد لە زاوی تۆ بیرکردنەوەکە سەد لە سەد دروستیش بێ. باشە ئەم بابەتەی کە بە وێنەش پیشانت داین هەردووکیان ڕاست دەکەن بەڵام چیە تۆ ئەبێ تێڕوانینت هەبێ تۆ ئەبێ بیرکردنەوەت هەبێ بۆی کەواتە با با بابەتێکی کە ئاستی ڕۆشنبیری تاک تا چەند پەیوەندی بەم بابەتەوە هەیە جوان. بۆ نمونە کەسێک ئاستی ڕۆشنبیری و خوێنەرێکی باشە و مێشکێکی فراوانی هەیە بۆ دونیا ئەتوانێ بیرکردنەوەکانی ئیشی لەسەر بکا هەندێکی کەسش هەر بیرکردنەوەی هەیە بەڵام پشتگوێ خات. ئێمە فەیلەسوفێکمان کۆمەڵناسێکی گەورەمان هەیە بە ناوی سام ڕیچ سام ڕیچ هیوادارم لەسەری بخوێننەوە شتێکی هەیە بە ناوی خۆلەجێدانان تیۆریەکەی بە ناوی خۆلەجێدانانەوەیە پێش ئەوەی ئەم تیۆری هەبێت سەدان جار ئەمان ئەمان بیستۆ بینیوە خۆلەجێدانان سام ڕیچ نمونەی زۆر جوانی ئەڵێتەوە ئەڵێ کاتێ لە ئەمریکاوە سەیری شەڕی ڕزگارکردن یان داگیرکردنی عێراق ئەکەی پێت وایە ئەمە قەزیەکی نەت قەزیەیەکە تۆ بۆ سەروەری ئەمریکایە کاتێک کاتێ دایکێک کاتێ سەربازێکی ئەمریکی ئەکوژرێ لە ئەمریکا وا بیرەکەنەوە کەسێکمان کوژرا هەیت یانی ڕق لە عێراقیەکان ئەمریکیەکان وا بیرەکەنەوە چونکە ئەڵێن ئەمانە شیاوی ژیان نین ئەڵێ بەڵام کاتێ تەنها کوشتنی ئەم سەربازە کوشتنی مرۆڤێک سەربازێک لە چاوی ئەمریکەکانەوە کارەساتە. ئەڵێ چاوی عێراقیان ئەڵێ ئۆخەش داگیرکەرێکمان لە کۆڵ بووە. زۆر جوانە خۆت لە جێی ئەو کەسەی تر دانێ کە بیرەکایتەوە. خۆت لە جێی ئەو دانێ کە ئاوا بیرەکەتەوە خۆ بکە ئەو ئیحساسەوە. بزانە تۆ گەر لە وەڵاتەکەی ئەو بوویتایە، لە کولتوورەکەی ئەو بوویتایە، لە حیزبەکەی ئەو بوویتایە، لە جێگای ئەو بوویتایە چی دەکرد؟ هەر ئەوەی کە من دەیان جارم کاتی قەرارێک ئەدەی پێڵاوی ئەوی تر لە پێکە. یانی حەتا ژن و پیاوێک گرنگە. لە ناکۆکیکانە پێڵاوی ئەوی تر لە پێکەن بزانن فعلەن ئەم ناکۆکیە ناکۆکیەکە لە چیایە ئەگەر بچنە جێی ئەو دڵنیام هەردووکیان ئەڵێن وەڵاهی حەق بۆ هەر بەڕاستیان حەق بۆ بۆیە سامری زۆر جوان ئەڵێ باسی خۆ لە جێ دانانەکە ئەو کاتی کە کەسێک بڕیارێک ئەدا قسەیەکە بیرێکاتەوە خۆ لە جێی ئەو دابنێ تۆ کاتێک کچی بۆ لای پزیشکێک تەنانەت پزیشکێکی جەستەیی ئەڵێ لە کەس و کارەکەتانا کێتان فڵان نەخۆشیتان هەبووە ها ئەچی بۆ لای پزیشکی دەروونی ئەڵێ چەنە مناڵی دایکت باوکت کێتان زینووە کێتان مردووە لێ دەپرسێ هەموو ئەمانە بۆ ئێ من چەنە مناڵی خێزانم بۆ حسابێ چ پەیوەندی بە مامەڵم بۆ نمونە کابەم هەیە چ پەیوەندی بە چەنە تاکی خێزانەکەوەم ئەمە گرنگە بۆ بۆ ئینسانێک کە شیتەڵی ئەم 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 بابەتاناکە مەعنای هەیە مەعنای هەیە بۆیە ئەگەر خۆمان لە جێی ئەوی تر دانا ئاسانتر ئەتوانین بیرکردنەوەکانی قبوڵ کەین ئاسانتر توانین گاڵتەی پێ نەکەین هەر هیچی نە گاڵتەی پێ نەکەین گاڵتەشی پێ نەکەین دژایەتی نەکەین دوژمنایەتی نەکەین ئەم بابەتێکی سادەیە هیچی تیانی بابەتێکی زۆر سەخت نییە هەر کەسێک لە ئەو جێگا ئەو دانێ خۆ بچۆ جێگای ئەو پێشەوەی حکومەکەی بەسەرابەی وەکو عەلاگە پیسەکەی پێ هەڵواسی خۆ لە جێی ئەو دانێ بێ زەحمەت پێڵاوەکەی ئەو لە پێکە بێ زەحمەت بزانە ئیحساسی تۆ چیە قەراری ئەو چیە بەس بە یەک تۆز بیرکردنەوە یەک تۆز مێشک کردنەوەمان نەوێ باش. تێگەشتنی تاک بە خوێنەواری بە بە شەهادە نیە زۆر جار شەهادەکانمان ئێمە لە واقع دابڕن عەزیزان بەڕاستی بڕوانامەکانی ئێمە شوێنەکانی ئێمە ماڵەکانی ئێمە پێگەی سیاسی و ئیقتسادی ئێمە ئێمە لە خەڵک دابڕێ. ئێمە بیرکردنەوەی ئێمە جامد ئەکا، بەستوو ئەکا. پێمان وا نەبێ کە هەرچی بڕوانامەی بوو ئەبێ بیر نا، خەڵکمان هەیە بڕوانامەی باشی هەیە بەڵام بەداخەوە مێشکێکی بە بەردبووی هەیە. ئامادەی وەرگرتنی بیروڕای تازە نییە. پێی وایە نا لەبەری من فڵان پێگەم هەیە هەرچی من وتم من قال رئیس قال شعب. سەدام حسێنی گۆڕ بە گۆڕی وت ها لەبەروی ئەبێ بچی من وتم نا هەر من ڕاست دەکەم من دکتۆرام هەیە تۆ تەلەبەیت ئەوەی من وتم ئەوە ئەوە ڕاستە پێگەکەی من پێگەی وەکو باوکایەتی من باوکم من دایکم من برا گەورەم باشە فەرموو با بزانین برا گەورەیەتی کە تۆ برا گەورەی منی کە تۆ باوکی منی کە تۆ بۆسی منی کە تۆ مامۆستای منی لەو واقعە ناگۆڕێ ئەم شتێک کە بەدەست بنەوە ڕاست نەبێ ئەم بیرکردنەوەی من ڕاست نەبێ ئەم بیرکردنەوەی تۆ ناڕاست بێ ئەبێ ئەوە تێبگەین هۆشیاری تاک ئەو کاتە هۆشیارێکی ڕاستەقینەیە کە ئامادەی وەرگرتنی هەر شتێکە وەرەگرێ گومانی لێ بکا کێ ئەڵێ من ڕاستە بەڕاستی کە بیرم کردەوە ڕاست نییە بەدوا شتی ترا ئەگەڕێم حەقیقەتی ترم بۆ بۆ دروست ئەبێ بەس ئەو کاتەی کە من تێگەیشتم تەواو ئەمە فاکتە ئەمە ڕاستەقینەیە تەواو ئیتر لەسەر ئێرە ژیان کۆتایی دێ من هەموو شتێ بەم سانتیمەی خۆمە پێوم ئەوەیە کارەساتی مرۆڤی دەمارگیر کە پێی وایە هەموو شتێک ئەو ستانداردێکە خۆی دایناوە بە ئاوا قیاسێکی داناوە ئەمە ئەبێ نابێ تێڵە حورمەتم ئەمە ئەبێ نابێ نا عەزیزم ستانداردەکەی تۆ غەڵەتە ئەمەی تۆ غەڵەتە لەگەڵ کەس ناگونجێ ئی خۆت دەستکاری بکە. زۆر زۆر سپاس. دەستەکانت خۆش بێت. سپاس و ڕێز سپاس بۆ بۆ ئێوە. تۆ سپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی کە هەموومان بتوانین بیرکردنەوەی باشمان هەبێ و ڕێز لە بیرکردنەوەکانی بەرامبەریشمان یەکتر. بگرین.